فەقیر و هەژار ئەکات، دەست کورتەکان ئەکات، ئەڕوات یارمەتیان ئەدا، کۆمەکیان بۆ کۆ ئەکاتەوە، وەکو کەسێک وایە لە پێناو خوادا جیهاد کا، وەکو کەسێک وایە بە شەو شەو نوێژ بکا، بە ڕۆژیش ڕۆژووی سوننەت بگرێ. هەر کاتێ یارمەتی خەڵکی فەقیر و هەژارت دا، بەڵام بۆ خوا بێت. هەندێ خێرخواز هەیە خوا پاداشتی خێریان بداتەوە، بەڕاستی خێرخوازن، هەندێکیشیان تیایە حەیابەرن. بۆیە بەداخەوە نەفەری وایە لە فەیسبوکا لە تۆڕە کۆمەڵایەتەکان ڕیکلامێ زۆر دەکات، ئەڕاتە ماڵێک و کۆمەڵە پارەیان بۆ فڕێدا، بەڵام کاتێک کە کەسێکی فەقیر داوای لێکا، یەکەم شتێ بێ ڕسمەکەت بڵاوەکەم و دووەمیش ئەبێ بگریت، هەتا زۆرتر نەگریت نادەمێت. ئەمە واقعیە. فەیسبوکشا ئەگەر بچێتە 50 ماڵمان کرد، ئەمڕۆ 100 ماڵمان کرد، کورە واللهی ئەگەر بۆ خوات بێ پێست بەم پۆزە فشە فشە ناکە کردووەتەنی. ئینسانی موسڵمان نابێ بەم شێوە خزمەتی خەڵکە، ئەبێ وا بیدەیتێ دراوسێکەی خزمەکەی نەزانێت، ئەبێ بگریت. ئەوە شتێکم دا بە تۆ دەی بگری بۆی خەڵکی باوەڕن پێ بکات. عەلاگێکی ئاونەی داتێت تەماشاکەی ڕەسمێ گرێ فەقیر ڕەسمی دەرگای حەوشەکەی بڵاوکاتە ناو فەیسبووکە. ئەمە بە ئیزنی خوا شمولیان ناکا و حەدیسانە. ئەوەشی بۆ خوا بە سوڵحا بێت، چونکە زۆرێک لە فەقیرەکان ئەڵێ سوێن بەخوا ناوێرین تەلەفۆنیان بۆ بکەین، چونکە حەیامانە بن، شەرمەزارمانەکەن. ئەمجا دوای دراوسێکانمان گاڵتەمان پێکەن، دراوسێکان ئێوە سواڵکەرن، ئەوە تا خەڵک یارمەتیتان بۆ دێنێ ڕەسم دانەگرێ. برای بەڕێزم پێویست ناکە لە فەیسبووکا خۆت فشکەیتەوە و پۆست لێ بدەیت بەسەر پارە و پولی خەڵکەوە، پارەی خەڵکە بەس تەنها تۆ حەماڵێکت کرۆ خوا پاداشتی خێر بداتەوە، بەڵام کە حەماڵێکت دەکەی تەنها ئەشیاکەت دەکڕی و دەیدەی بە فەقیر و هەژار، پێویست ناکە ڕەسم بگری و خۆت بڵاوی کەیتەوە. 10 ملیۆنە داوە بە کابرای 10 ملیۆنەکە پارەی خەڵکە، بۆچی لەسەر ماڵی خەڵک بەم شێوەیە کار دەکەی؟ ئەو کەسەی بۆ خوا بەبێ حەیا بردن و شەرمەزارکردنی هەتیو و فەقیر و هەژار یارمەتی خەڵکی فەقیر و هەژار بدا، بە ئیزنی خوا ڕۆژەکانی هەمووی بە ڕۆژوو بۆ حساب دەکرێت، شەوەکانیشی بە.